بیرکاری پۆلی نۆیەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 14. دەربارەی ڕاهێنان و ڕاهێنانی ئاراستەکراو کۆبکەوە یان لێ دەربکە پرسیاری ژمارە 1، 14 ڕەگی سێ کەم 6 ڕەگی سێ، لێرە دوو ڕادەم هەیە، ئەو ڕادەیە و ئەو ڕادەیە. ئەو دوو ڕادانە پێیان دەڵێن ڕادەی لێکچوو، واتە دەتوانم کۆیان کەمەوە یان لێکیان دەربکەم، چونکە لێکچوونە، واتە ئەو ژمارەی لە ژێر ڕەگە وەکو یەکە. ئەنجامەکە دەکاتە چ؟ جیاوازیەکە یەکسانە بە تەنیا 14 کەم 6 دەکاتە 8، بەڵام ڕەگی سێ هەر وەکو خۆی دەنووسرێتەوە. وەڵامەکە کردیە 8 جاران ڕەگی سێ، بەڵام پێویست ناکا هێمای جاران بنووسرێ. پرسیاری ژمارە 2، 9 ڕەگی 5 کۆ 1 ڕەگی 5. تێبینی، لێرە 1 ڕەگی 5 هەیە، بەڵام پێویست ناکا بنووسرێ 1 لێرە، بەڵام لە کاتی کۆکردنەوە یان لێدەرکردن دەبی زۆر ئاگام لێوی کە لێرە ژمارە 1 هەیە. ئێستا ئەو دوو ڕادانەم هەیە لێک دەچن، ئەو شینە و ئەو زەردە، هێمای کۆ هەیە لە مابەینیان، کۆیان دەکەمەوە، 9 کۆ 1 یەکسانە بە 10 و ڕەگی 5 دێتە خوارێ، کەواتە 10 ڕەگی جاران ڕەگی ژمارە 5. پرسیاری 3، لێرە سێ ڕادەم هەیە، هەر سێکیان لێک دەچن، چونکە لەژێر ڕەگ هەمان ژمارە هەیە. یەکەم شت ئەو دوو ڕادەی کۆ دەکەمەوە، 6 کۆ 5 یەکسانە بە 11 ڕەگی 2، ئەوجا کەمی دەکەمەوە لە 15 ڕەگی 2. یەکە کۆیە یەکە کەمە، واتە جیاوازیەکەی وەردەگرم. هەمیشە هێمای ژمارە گەورەکە، ژمارە گەورەکە لێرە 15 گەورەترە لە 11، کەواتە جیاوازیەکە هێمایەکەی بە کەمە، 15 11 لێ بڕوا دەکاتە 4. ڕەگی دووش هەروەکو خۆی دەبی بنووسرێتەوە. ئەوە جیاوازیەکەیە کەم 4 جاران ڕەگی 2. پرسیاری بێگومان ئەمن هەموو کات هەموو پرسیارەکان شیکار ناکەم، چونکە ئەگەر خوێندکار لە شیکاری دوو سێ پرسیار تێنەگا ڕێسا و یاسایەکە کووە، واتە ئەوە پرسیاری هەموو پرسیارەکانیش شیکارکەم باوەڕ ناکەم زۆر سوودی هەبی. کەواتە هەمیشە پێویستە لە ڕێسا و یاسای پرینسیپەکانی بیرکاری تێبگەین هەتا بتوانین هەموو جۆرە ڕاهێنانێک شیکار بکەین. پرسیاری 4، دوو ڕادەم هەیە لێکچوونە، چونکە لەژێر ڕەگ هەمان پیت هەیە، کەواتە چ دەکەم؟ 3 کۆ 5 یەکسانە بە 8 ڕەگی پیتی م. لێرە دیسان لێکچوونە، 5 کەم 1 یەکسانە بە 4 ڕەگی پیتی 2 ڕەگی 2 پیتی ن. پرسیاری 6، 9 کۆ دەکەمەوە لەگەڵ 5 دەکات 14، 14 4ی لێ بڕوا یەکسانە بە 10، 10 ڕەگی 6 س. بێگومان. ئەو ڕەگەی دەبی تۆزە چیتکە گەورە کەم هەتا هەموو شەش جێی ببیتەوە ئەگەرە من ئەوها بنووسم وەکو ئەوەی وایە ئەو پیتە لە دەرەوەی ڕەگەکە بی وەکو ئەوەی وایە ئەوها بی ئەوکات پیتی س لە دەرەوەیە نابی. کەواتە زۆر گرنگە هەموو ژمارە و پیتەکە لە ژێر ڕەگەکەی بی وەکو نووسرایە. ئێستا گەیشتمە لای هەریەکە لەو بڕانە سادە بکە. پرسیاری حەفت، 32 کەم ڕەگی 32 کەم ڕەگی هەشت. لێرە تەماشا دەکەم بە چاو ئەو دوو ڕادانە لێک ناچن، دەبی ئەوهایان لێ بکەم لێک بچن واتە ژێر ڕەگەکە وەکو یەکی لێ بێ، لێرە چ دەکەم دەچم 32ی دەکەمە دوو کۆڵکە یان سێ کۆڵکە یەکەکیان هەر نەبی بەو کۆڵکەیەی بچی. کەواتە 32ەکەی دەکەمە چ؟ دەیکەمە لێرە شیکارم کردیە شیتەڵ کردیتمە دوو کۆڵکە یەکیان کۆڵکە چار یەکەکیان هەشت چونکە هەستم کرد لێرە هەشتم هەبوو هەتا دوو ڕادەم هەبی لێک بچن. کۆڵکەکانیش هەر یەکە بە تەنیا لە ژێر ڕەگ دەنووسمەوە هەر کەسە ڕەگی خۆی. ئێستا 32 بووە ڕەگی چار جاران ڕەگی هەشت چونکە چار جاران هەشت دەکا 32 کەم هەشتەکە وەکو خۆی هاتە خوارێ جارێ دەستکاری ناکەم. پاشان هەنگاوی سێیەم یان هەنگاوی دووەم ئەگەر ئەوە هەنگاوی یەکەم بی هەنگاوی دووەم ئەو چوارە لە ژێر ڕەگ دەینمە دەرێ چونکە دووجای تەواوە دەکاتە دوو جارانی ڕەگی هەشت پێویست ناکا جارانەکەی بنووسم کەم هەشت ئێستا دوو ڕادەم هەیە ئەو دوو ڕادەیە لێک دەچن لۆ لێک دەچن چونکە هەمان ژمارە لە ژێر ڕەگە. ئێستا دەتوانم ئەو دوو ڕادەیە جیاوازیەکەی ببینمەوە، دوو یەکی لێ بڕوا کە لێرە یەک هەیە بەڵام نەنووسرایە پێویست ناکا بنووسم. دوو کەم یەک دەکاتە یەک ڕەگی هەشت بەڵام پێویست ناکا بنووسرێ ئەوها دەنووسرێ. پاشان ئەگەر بمەوێ ڕەگی هەشتیش سادەتر کەم چونکە هەشت دەکاتە چار جاران دوو و چاریش دووجایەکی تەواوە لەبەر هەندێ دەیکەمە ڕەگی چار جاران ڕەگی دوو ئەوجا ڕەگی چار لەژێر ڕەگ دەینمە دەرێ دەبیتە دوو ڕەگی دوو ئەوە باشترین وەڵامە. ئەگەر ئەوها بەجێی بێڵم دەکا بە سادەترین شێوە نەمنووسیە. کەواتە زۆر دەبی ئاگام لە سادەترین شێوە بی بزانم چ دەکەم چ ناکەم. ڕەنگە یەکەک ئەو 32ەی نەکاتە چهار جاران هەشت. لە بیری بچی بکاتە بۆ وێنە دوو جاران 16 ئەویش هەر دەبی. لێرە بۆ وێنە ئەمن ئەو 32ەی لە بیرم چوو نەمزانی دەکاتە چار جاران هەشت کردمە دوو جاران 16 ئەویش هەر ڕاستە. کەواتە ئەو 32ە دەیکەمە دوو ڕەگ یەکیان دوو ئەوی دیشیان 16 کەم ڕەگی هەشتیش وەکو خۆی دەینمە خوارێ. بەڵام ئێستا تەمەشا دەکەم 16 ئەوەی ڕاستی بی دەتوانم بیکەمە دوو ڕەگی هەشت کەواتە دەتوانم دیسان ڕەگی دوو شازدەکەش بکەمە ڕەگی دوو ڕەگی هەشت جاران ڕەگی هەشت ڕەگی هەشتەکەی خۆشم هەر بە خۆم بینمە خوارێ. ئێستا تەمەشاکەم لێرە ڕەگی دوو جاران ڕەگی دوو دەبی تێبگەم کە دەکاتە دوو. یاسایەکەی بزانم. ڕەگی دوو جاران ڕەگی دوو یەکسانە بە دووی تەواو، چونکە دوو جاران دوو دەکات چار، چاریش لە ژێر ڕەگ دەکاتە دوو. ئەوجا بووە دوو ڕەگی هەشت کەم ڕەگی هەشت، هەر وەکوو ئێرەی لێ هاتەوە دوو ڕەگی هەشت کەم ڕەگی هەشت هەمان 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 ڕێگەی یان هەنگاو دەگرمە بەر و چاچی دەکەم. ئەگەر هاتوو ئەمن ئەوهاشم نەکرد، چونکە هەر کەسەی بیرکردنەوەی جیاوازە لەگەڵ یەکەکی دیکە، ڕەنگە یەکەک لێرە چ بکا، لێرە یەکەک ڕەنگە ئەو شازدەیەی لەژێر ڕەگ بینیتە دەرێ، واتە ئەوها بینووسی، بنووسیتن 16 لە ژێر ڕەگ بێتە دەرێ دەکات چوار جاران ڕەگی دوو کەم ڕەگی هەشت. ئەو کاتە دوو ڕادەی بەدەست دەکەوی ڕادەکان لێک ناچن. بەڵام دەتوانین ڕەگی هەشتی ئێرەش بکەینە کۆڵکە. واتە ئەو ڕەگەی وەکو خۆی بنووسمەوە چار ڕەگی دوو کەم هەشتەکەش بکەمە ڕەگی دوو جاران ڕەگی چوار ئەوجا چوار ڕەگی دوو هەروەها بنووسمەوە و ئەو چارەی ئێرە لە ژێر ڕەگ بینمە دەرێ بیکەمە دوو ڕەگی دوو. دوو ڕەگی دوو. هەمیشە باشترە کە لە ژێر ڕەگ ژمارەی دەینمە دەرێ لە پێشەوە بینووسم لە لای ڕاست ئەوجا ڕەگەکەی لە لای چەپ بنووسم ئەوها خۆشتر و باوترە لەبەر چ؟ نەوەک نەوەک ئەمن ئەوهام بنووسیبا ڕەگی دوو دوایە دوو وەمزانیبا ئەو دووەش لە ژێر ڕەگە لێم تێک دەچوو کەواتە باشترە ژمارەکەی پێشتر بنووسم. ئێستا زۆر زۆر ئاسانە چوار ڕەگی دوو کەم دوو ڕەگی دوو دەکاتە چار دووی لێ بڕوا دوو ڕەگی دوو هەمان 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 وەڵامە کە لێرە ئەمن بەدەستم هاتبوو. واتە هەر کوو، هەر چۆن، هەر بە چ ڕێیەک، هەر بە چ هەنگاوەک دەست پێ بکەی، هەر دەگەیە هەمان ئەنجام، ئەگەر هاتوو ڕێسا و یاسایەکان ڕاست و دروست بوون. ئەوە تەواو بووم لێرە بچمە لای پرسیاری هەشت چار ڕەگی 12 کۆ ڕەگی 75 بێگومان لێرەش بە دەیان هەنگاو هەیە کامە پێشی کامەیە هیچ کێشە نیە لێرە 75ەکەم ئەمن شیکار کردیە کردیتمە کۆڵکە کردیتە پێنج جاران 15 پازدەکەش دیسان بوویتە پێنج جاران سێ کەواتە 75 دەتوانم بینووسم وەکو ڕەگی 25 جاران ڕەگی سێ. لەبەر چ ئەوها دەینووسم هەتا ڕەگی 25 لە ژێر ڕەگ بینمە دەرێ چونکە 25 دووجایەکی تەواوە. دوازدەکەم چ لێ کردیە؟ دوازدەکەشم کردیتە چار جاران سێ. هەر کەسە لە ژێر ڕەگی خۆی. ئەوجا ئەو چارەش هەر هەبوو دەینمە خوارێ. ئەو چارەی ئێرە لە کاتی ئەوەی کە دەی لە ژێر ڕەگ دەیهینمە دەرێ ناچارم هێمای جاران بنووسم. دەنا تێک دەچی. دەنا وا دەزانم بیست و چارە. بەڵام دەبی بنووسم چار جاران دوو ڕەگی سێ، بەڵام لێرە پێویست ناکا بنووسم جاران. پاشان 25یش کە لە ژێر ڕەگ دەردەینم دەبیتە پێنج، سێیەکەش لە ژێر ڕەگ دەرنایێ چونکە دوو جای تەواو نییە. ئێستا چار جاران دوو، لێرەش نووسیتم شەش، ببوورن دەبی بنووسم هەشت. کەواتە لێرە ئەمن هەڵەم نووسیە، ناکا شەش، چار جاران دوو دەکاتە هەشت. چار جاران دوو یەکسانە بە هەشت، دەکاتە هەشت ڕەگی سێ. ئێستا هەشت ڕەگی سێ، پێنج ڕەگی سێ، دوو ڕادەی لێک چوونە، بەڵام لێرە ڕادەکان لێک نەدەچوون، نەمدەتوانی نە کۆیان کەمەوە نە هیچ، چونکە ناتوانم هەرگیزاو هەرگیز ڕادەی نە کۆ کەمەوە نە لێدەرکردن ئەنجام بدەم، ئەگەر ژێر ڕەگەکە هەمان ژمارە نەبی، هەمان پیت نەبی، هەمان توان نەبی، هەمان شت نەبی. بەڵام لێرە ژێر ڕەگەکان هەمان هەمانن، کەواتە یەکسەر هەشت و پێنجی کۆ دەکەمەوە دەبیتە 13 ڕەگی سێ، ئەوە ئەنجامی یان سەرجەمی کۆکردنەوەکەیە. پرسیاری نۆ لێرە سێ ڕادەم هەیە هیچیان بە هیچیان ناچن جارێ. بەڵام ئەمن چ دەکەم؟ دوو ڕەگی سێ هەر وەکو خۆی وەکی دەبینین هینایتمە خوارێ هیچ دەستکاری ناکەم چونکە بە سادەترین شێوە نووسرایە بەڵام پێنج ڕەگی 12 دەتوانم بیکەمە ڕەگی چار و ڕەگی سێ و 27یش دەتوانم بکەمە ڕەگی نۆ و ڕەگی سێ چونکە 27 دەکا سێ جاران نۆ نۆش دەکا سێ جاران سێ واتە ئەو دوو جار سێم هەیە کەواتە دەتوانم وەکو ڕەگی نۆ بینووسم یەکسەر لە ژێر ڕەگ بیهینمە دەرێ پاشان. کەواتە ئەوها نووسیتمەوە لە هەنگاوی یەکەم. پاشان وەکو گۆتم ئەو ڕادە شینە هەر دەنووسرێتەوە و دەنووسرێتەوە، ڕادە پەمبەکە ئەو چوارە لە ژێر ڕەگ دێتە دەرێ، ئەو کات ناچارم هێمای جاران دانێم لە مابەینی پێنج و دووەکە و سێش لێرە لە ژێر ڕەگ نۆیەکە لە ژێر ڕەگ هاتە دەرێ بووە سێ، ئەوجە پێنج جاران دووی دەکەم لێرە لە هەنگاوی سێیەم. پێنج جاران دوو یەکسانە بە دە. ئێستا لەو هەنگاوەی ئەوجا تێدەگەم کە سێ ڕادەم هەیە هەرسێکیان لێک چوونە، پێک دەچن. کەواتە ئەو کات دەتوانم ئەو دووەی بینم کۆی کەمەوە لەگەڵ دە دەبیتە 12. دوازدەش سێی لێ بڕوا دەکاتە نۆ، ڕەگی سێش لە تەنشتی بنووسم، جاران هەیە لە مابەینیان، بەڵام پێویست ناکا بنووسم نۆ جاران ڕەگی سێ، هەموو کەس تێدەگا نۆ ڕەگی سێ واتە نۆ جاران ڕەگی سێ. ئەوە ئەنجامی کۆکردنەوە و لێ دەرکردنی ئەو سێ ڕادەیە بوو پاشی ئەوەی کە ڕادەکانم سادە کرد. سادەکردنی ڕادەکان، ڕەگەکان. ئەوە ئەنجامەکەیە. پرسیاری دە، لێرە پیت لە ژێر ڕەگە، هیچ کاتەک ئەو پیتەی ناتوانم لە ژێر ڕەگ بینمە دەرێ لەبەر چ؟ چونکە توانی دوو نییە. تەنیا ئەگەر پیت توانی دووی هەبوو دەتوانم لە ژێر ڕەگی دوو جا بیهینمە دەرێ، دەنا هەموو کات دەبی هەر بمینێتەوە لەوێ، بەڵام ئەو ژمارانە کۆڵکەکانیان دەتوانم بە تەنیا بنووسم لە ژێر ڕەگ بیان هینمە دەرێ. ئەو پرسیارەم کوو شیکار کردیە؟ بیستەکەم کردیتە چار جاران پێنج. ئەو جا لێرە زۆر زۆر گرنگە ئەو تێبینیە. کاتەک پیت و ژمارە هەیە ژمارەکەش دەکەمە دوو کۆڵکە هەمیشە پیتەکە دەهێڵمەوە لەگەڵ ئەو کۆڵکەیەی کە نایەتە دەر لە ژێر ڕەگ بە مەرجێک پیتەکەم نەتوانم ئەویش بینمە دەرێ لە ژێر ڕەگ واتە پیتەکەی نانوسم لەگەڵ چارەکە چونکە چارەکە دێتە دەرێ لە ژێر ڕەگ بەڵام ئەو پیتە نایەتە دەرێ لە ژێر ڕەگ چونکە توانی یەکە ناتوانم جارێ بیهینمە دەرێ بێگومان پاشان لە پۆلەکانی دیکە دەتوانی ئەو پیتەش لە ژێر ڕەگ بینیە دەرێ و وەکو توان بینوسی بەڵام جارێ نا. جارێ با ئەوها بی. کەواتە هەمیشە پیتەکەی دەهێڵمەوە لەگەڵ ئەو ژمارەیەی کە جارێ نایهینمە دەرێ لە ژێر ڕەگ چونکە دووجایەکی تەواو نیە. بیستەکەم کردە چار و پێنج و 45 ەکەشم کردە نۆ و پێنج پیتی س. پیتی س'یش با لەگەڵ پێنجەکەی بی. بێگومان بێگومان جارانە. پێنج جاران پیتی س. ئێستا ئەو چارە لە ژێر ڕەگی دێتە دەرێ دەبیتە دوو. ئەو نۆیە لە ژێر ڕەگی دێتە دەرێ دەبیتە سێ. ئەگەر تەماشای دوو ڕادەکانی خۆم بکەم ئێستا دوو ڕادەی جوان، دوو ڕادەی لێکچوو، دوو ڕادەی ئاسان کراو هەر ئەوەیە بینم ئەو دووەی کۆبکەمەوە لەگەڵ ئەو سێیەی بکاتە پێنج و پێنج پیتی س'یش با هەر لە ژێر ڕەگ بمینێتەوە. پرسیاری ژمارە 11 ئەمن ئەو پیتەی نازانم باش بخینمەوە کەواتە دەیکەمە پیتی س هەموو لە داهاتووش هەر ئەو پیتەم دیت دەیکەمە پیتی س هیوادارم کێشە دروست نەکا. لێرە دوو ڕادەم هەیە بەیەک ناچن. چیان بەیەک ناچی؟ ژمارەکەیان بەیەک ناچی. کەواتە دەتوانم ژمارەکان بکەمە کۆڵکە چونکە پیتەکەیان بەیەک دەچی زۆر زۆر باشە ڕەنگە ببنە ڕادەی لێکچوو. 28ی دەکەمە چار جاران حەفت. بێگومان هیچ کێشە نییە 28ی بکەیە چاردەش. چونکە پاشان 14 دەکەیە دوو جاران حەفت. هیچ کێشە نییە دەکەیە کام کۆڵکە ڕەنگە تەنیا هەنگاوەک کەم بی یان زیاد بی. 28ی ئەمن دەکەمە چار جاران حەفت چونکە هەست دەکەم چار نەک هەست دەکەم چونکە چار دووجایەکی تەواوە دەتوانم پاشان لە ژێر ڕەگ بهینمە دەرێ بیکەمە دوو ئەو پیتەش دەهێڵمەوە لەگەڵ ئەو ڕەگەی یان ئەو کۆڵکەیەی کە دووجای تەواو نییە کە حەفتە. شێست و سێیەکە چ لێ دەکەم؟ بێگومان ئەو نۆیەم بە خۆم هەیە لە دەرەوە، شێست و سێیەکەی دەکەمە نۆ جاران حەفت. پیتە س'ەکەش دەهێڵمەوە لەگەڵ ئەو ڕادەیەی، لەگەڵ ئەو کۆڵکەیەی کە نایهینمە دەرێ لە ژێر ڕەگ، چونکە دووجای تەواو نییە. لە هەنگاوی سێ دووەم چارەکە بووە دوو و ئەو نۆیە هەر بە خۆی هەبوو، ئەو نۆیەم لە ژێر ڕەگ دەرهینا، ناچارم هێمای جاران دانێم. ئەوجا ڕەگی نۆ یەکسانە بە سێ، ڕەگی حەفت س هەر وەکو خۆی وەکو خۆی دەنووسرێتەوە. پاشان هەنگاوەکی دیکە با جارێ نۆ جاران سێیەکەش بنووسم وەکو 27، ئەوجە تەمەشای ڕەگەکان بکەم تەمەشای ئێرە بکەم دوو ڕەگی جوان لێکچووم هەیە بە هەوەسی خۆم ئێستا دوو ڕادەم هەیە کۆ لە مابەینیانە ئەو ژمارە کۆ دەکەمەوە لەگەڵ ئەو ژمارە دوو کۆ 27 دەکا 29 و ڕەگەکەش جارانی ئەو ڕەگەی هەر وەکو خۆی دەنووسرێتەوە بێگومان تۆزەک گەورەتر بی چونکە حەفت س هەمووی هەمووی لە ژێر ڕەگی دوو جایە. ڕەگی دوو جاش وەکو دەزانین لێرە نانووسرێ دوو بەڵام ئەو کاتەی کە ڕەگەکە دوو جا نەبوو ڕەگی دیش هەیە سێ جا و چار جا و پێنجا ئەو کات ناچارین بنووسین. کەواتە ئەوە ئەنجامی یان سەرجەمی کۆکردنەوەی ئەو دوو ڕادەیە بوو کە یەکەم جار وامزانی ئەو دوو ڕادەیە لێک ناچن، لێک نەچوون بوو، بەڵام پاشان زانیم کە هەڵەمە. ئەو پرسیارەی ڕەنگە شیکار نەکەم چونکە تەنیا بە قسە ئەو پەنجای چ لێ بکەم باشە بیکەمە 25 جاران دوو لەبەر چ چونکە 25 دەتوانم لە ژێر ڕەگی بینمە دەرێ بەڵام دوو پیتە ن'ەکە وەکو خۆی بی. ئەو هەژدەیەش بکەمە ڕەگی چ؟ بکەمە ڕەگی دوو جاران نۆ، چونکە نۆ لە ژێر ڕەگ دێتە دەرێ و دووش نایەتە دەرێ. سێیەکەش ببورن ڕادەی سێیەمیش هەر وەکو خۆی بنووسمەوە چونکە زۆر ئاسانە، ئاسانترین شێوە نووسرایە، پێی ناوێ ئەمن دەستکاری بکەم. سێ جاران ڕەگی دوو نء. ئەوجە پاشان 25 ی لە ژێر ڕەگ بینە دەرێ، نۆی لە ژێر ڕەگ بینە دەرێ، دوو جاران سێ لێرە دەبیتە شەش، لێرە دەبیتە پێنج، لێرەش سێیە، سێ ڕادەی جوان لێکچوو، یەک لە مابەینی ئەو دووانە کەم هەیە، کەمیان کەوە، پاشان ئەنجامەکەی کۆبکەوە لەگەڵ سێ. بە خۆت ئەو پرسیارە شیکار کە. ئێستا دێمە لای لێک بدە ئەنجامەکە بە سادەترین شێوە بنووسە. لێکدان کووە؟ لێکدان هیچ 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 کێشە نیە ڕادەکان لێک بچن لێک نەچن ژێر ڕەگ یەک شت بی هیچ کێشە نیە دەتوانی بە کەیفی خۆت ڕادە هەر کوو بی لە لێکدان لە دابەش کێشەمان نیە کێشەمان تەنیا لە کاتی کۆکردنەوە و لێدەرکردنە دەبی ڕادەکان لێک بچن هەتا بتوانین ئەنجامەک بەدەست بینین لە کاتی کۆکردنەوە و لێ دەرکردن. ئێستا کوو ئەو ڕادەیە لێک دەدەم لەو کەوانەیە، چونکە کەوانەیە بە مانای ئەوەی ئەو ژمارەیە یان ئەو ڕەگە جارانی دوو کۆ هەمان ڕەگ جارانی ئەو ڕەگە. کەواتە لێرە ئەمن چم کردیە؟ دوو جارانی ڕەگی شەش هەر دوو جارانی ڕەگی شەش لە تەنیشت یەک دەنووسرێن. پاشان ڕەگی شەش جارانی ڕەگی حەفت ئەوانیش لە تەنیشت یەک دەنووسرێن. ئەگەر بمەوێ بێ گومان دەتوانم شەش جاران حەفت دەکا 42 لە ژێر یەک ڕەگ بیاننووسم، بەڵام لێرە زیاتر ناتوانم هیچ بکەم چونکە ئەو دوو ڕادەیە دوو ڕادەی لێک نەچوون پێک ناچن. ئەو دوو ڕادەیە پێک ناچن لەبەر چ؟ چونکە ژێر ڕەگەکە هەرچی لێ بکەم هەر چاک نابی هەر نابیتە هەمان هەمان ژێر ڕەگ. کەواتە ئەوها لێی دەگەڕێم ئەوە سادەترین شێوەیە. پرسیاری 14 دیسان ڕەگی سێ جاران پێنج کەم ڕەگی سێ جاران ڕەگی سێ. ڕەگی سێ جاران پێنج باشتر وایە بنووسم پێنج ڕەگی سێ. ئەوجا ڕەگی سێ جاران ڕەگی سێ دەبی بزانم دەکاتە سێی تەواو. تەواو ئیدی لەوەی زیاتر ناکرێ. ئەوە باشترین ئەنجامی ئەو لێکدانەیە. پرسیاری 15 دوو کەوانەم هەیە لە هەر کەوانەی دوو ڕادەم هەیە لێرە لێکدانە واتە ڕادەی یەکەم جارانی ڕادەی یەکەم پاشان ڕادەی یەکەم جارانی ڕادەی دووەم بێگومان هەمیشە بە خۆیان و هێمایەکەیان بەڵام لێرە کێشەم نییە هەموو هێمایەکان کۆنە کەواتە تەنیا کۆی دەنووسم پێویست ناکا بیرکەمەوە بەڵام ئەگەر کەمم هەبوو دەبی زۆر زۆر بیرکەمەوە کە. پاشان چ دەکەم؟ ڕادەی دووەم جاران ڕادەی یەکەم، ئەوجا ڕادەی دووەم جاران ڕادەی دووەم. ئەوها بزانم کوو. کە دووی جارانی پێنجی دەکەم دەکاتە 10. کە دووی جارانی ڕەگی دوو دەکەم هەر دەکا دوو جاران ڕەگی دوو لە تەنیشتێک دادەندرێن ناکاتە هەر ئاوهای دەیهێڵمەوە. پاشان ڕەگی دوو جاران پێنج دیسان دەنووسم پێنج ڕەگی دوو وەکوو گۆتم هەمیشە ژمارەکەی لە پێشەوە بنووسە لە لای ڕاست ئەوجا ڕەگەکە پاشان. هەتا ئەوها خۆشترە. ئەوجا ڕەگی دوو جاران ڕەگی دوو بێگومان دەبی بزانم هەمیشە دەکاتە دووی تەواو. ئێستا چار ڕادەم بەدەست کەت، دوو ڕادە لێک چوونە لەگەڵ یەک کۆیان دەکەمەوە دەکا 12. ئەوەتە 12. ئەو دوو ڕادەیەش لێک چوونە ئەوە و ئەوە ئەوانیش لەگەڵ یەک کۆ دەکەمەوە. دوو کۆ پێنج دەکاتە حەفت، ڕەگی دووش لە تەنیشتیان دەنووسرێ، کەواتە ئەنجامی کردنەوەی ئەو دوو کەوانەیە کردیە 12 کۆ حەفت ڕەگی دوو. پرسیاری 16 دیسان دوو کەوانەم هەیە لێرە دەبی زۆرم ئاگا لێبی کەمم هەیە. لێرە ئەگەر هیچ هێمام نەدیت واتە کۆیە پۆزیتیڤە. ڕەگی سێ جارانی ڕەگی سێی دەکەم پاشان ڕەگی سێی جارانی کۆ دووی دەکەم ئەوجا کەم چاری جارانی ڕەگی سێی دەکەم ئەوجا کەم جارانی کۆ دووی دەکەم. واتە دەبی چار ڕادەم بەدەست بێ. کە ڕەگی سێ جارانی ڕەگی سێی دەکەم هەردووکیان پۆزیتیڤن دەکاتە سێ بە پۆزیتیڤ. پاشان کە ڕەگی سێ جارانی دووی دەکەم دەکاتە دوو جاران ڕەگی سێ لە تەنیشتێک دەنووسرێتەوە ئەوها تەنیا نووسینەوە. ئەوجە چ دەکەم؟ کەم چارەکەی جارانی ڕەگی سێی دەکەم دیسان هەر نووسینەوەیە بەڵام ئەو جارەی کەمەکەم نابی لەبیر چی کەم چار جاران ڕەگی سێ هەمیشە هەمیشە پۆزیتیڤ جاران نێگەتیڤ دەکا نێگەتیڤ لە کاتی جاران و دابەش کردن نەک لە کاتی کۆکردنەوە و لێ دەرکردن ئەو کات شتەکی دیکەیە ئەگەر ئەو کات کەم و کۆم هەبی لێ دەرکردنە هێمای ژمارە گەورەکەش دادەندرێ. ئێستا کەم چار و جاران کۆ دوو دەکاتە کەم هەشت. نێگەتیڤ جاران پۆزیتیڤ یەکسانە بە نێگەتیڤ و چار جاران دووش دەکاتە هەشت. ئێستا زۆر زۆر باشە چار ڕادەم هەیە دوو ڕادەیان پێک دەچن کۆ سێ کەم هەشت وەکو یەکن چاکیان دەکەم ئێستا لێرە جاران لێکدان نەما دەبی بیرکەمەوە لێرە پۆزیتیڤ سێ نێگەتیڤ هەشت یەکسانە بە نێگەتیڤ پێنج چونکە ژمارەکان لێک دەردەکەم و هێمای ژمارە گەورەکەت لە پێشەوە دادەنێم لەلای ڕاست هەمیشە ئەو دوو ڕادەیەش پێک دەچن ئەو ڕادەیە و ئەو ڕادەیە. نابی هێمایەکانم لەبیر بچی. یەکەکیان نێگەتیڤە یەکیان پۆزیتیڤە واتە دەبی ئەمن ژمارەکان لێک دەربکەم نەک ڕەگەکە ژمارەکان واتە چار دووی لێ بڕوا یەکسانە بە دوو هێمای ژمارە گەورەکەش دانێم ژمارە گەورەکە چارە هێمایەکەشی کەمە دەبی کەمیش دانێم ڕەگەکەش هەر وەکو خۆی بنووسمەوە بێ دەستکاری. ئەوەیە ئەنجامەکە بووە چ؟ بووە کەم پێنج کەم دوو ڕەگی سێ لە کاتی کردنەوەی ئەو دوو کەوانانە. پرسیاری 17 لێرە ئەمن کەوانەکم هەیە توانی دووە هەوڵ دەدەم ئەو ڕێسا و یاسایای بەکار بینم کە. بۆ کردنەوەی کەوانەیە، ڕێسایەکە تایبەتە، خێرایە، زۆر بە ئاسانی سێ ڕادەم بەدەست دێ. ڕێسایەکە دەڵێ چ؟ دەڵێ، ڕادەی یەکەم توانی دووی بکە. پێنج توان دوو دەکا 25. پاشان چونکە لێرە کۆیە بنووسە کۆ، ئەگەر کەم با بنووسە کەم، بەڵام چونکە کۆیە بنووسە کۆ. چ بکە؟ ئەو دووەی بینە جارانی ئەو پێنجەی بکە، هەمان کات جارانی ئەو ڕادەیەش بکە. دوو جاران پێنج 10 جاران ڕەگی سێ دەکا چ؟ 10 ڕەگی سێ. ئەوجا ڕادەکەی دواهەمین چییە؟ ڕێسایەکە دەڵێ ئەو ڕادەیەی کە لێرەیە بینە توانی دووی بکە، واتە ڕەگی سێ جاران ڕەگی سێ و هەمیشە ئەو ڕادەیە هێمایەکەی پۆزیتیڤە، هیچ کێشە نیە لێرە نێگەتیڤیش بی ئەو هەر پۆزیتیڤە لەبەر چ؟ چونکە تواندووە، تواندوو هەمیشە کەم جاران کەم دەکاتە کۆ. ئەوجا کۆ بی کەم بی لێرە ئەو ڕادەی سێیەم هەر دەکا کۆ. ڕەگی سێ جاران ڕەگی سێش دەکاتە سێ تەواو ئەوهایە. ئەوجە ئێستا چ دەکەم؟ دوو ڕادەم هەیە ئەو دوو ڕادانە لێک دەچن. 25 کۆ سێ دەکا چەند؟ دەکاتە 28 کۆ 10 ڕەگی سێ لەوەی باشتر نابی.